یەکێتی نیشتیمانی کوردستان لە مەکتەبی سیاسی و لە ئەنجومەنی سەرکردایەتی کاندیدی خۆی دیاری کردووە بۆ پۆستی سەرۆکۆماری عێراق. بۆ مەبەستش قسە لەگەڵ لایەنە سیاسیەکان لە عێراق و لە هەرێمی کوردستان ئەکرێت و دیارە کاکبەرهەم خۆی پێشووتر لەوێ بووە تەجروبەیەکی باشی هەیە و یەکێتی ئەم پۆستە بە ئیستیحقاقی خۆی ئەزانێ بۆ باڵانس و تەرازوی هێز و پۆستەکان لە هەرێمی کوردستان و لە عێراق و بە شێوازێکی دیموکراتی و مەدەنیانە هەوڵەدا بە ڕازیکردنی لایەنەکانی عێراقی بە تایبەتی، چونکە لە بیرمان نەچێ سەرجەم لایەنە کوردستانەکان ئێمە نزیکەی 64 کورسیمانەیە، پێویستی بە ڕەزامەندی و کارکردن لەگەڵ حیزبەکانی عێراقا بۆ ئەوەی قەناعەتیان پێێنی. بۆ مەبەستە وەفدی یەکێتی لە بەغدای ئێستا و پێشووتریش حیوار و گفتوگۆی کردووە. هیچ ئەگەرێکی وانە هیچ ئەگەرێکی وانە و لە دواکۆبوونەوەی و بەلاغی ڕسمی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان کاندیدی خۆی دیاری کردووە. پەرلەمانی عێراق بۆ ئەو مەبەستە خۆی CV پاڵێوراوەکان وەرەگرێ و لایەنی قەزایی و دادوەری هەیە و مەحکەمە هەیە. ئەوان لە ئەخیرا ئەو ناوانە پەسەند ئەکەن کە ئەچنە کێبرکێکەوە.